زۆر جار ئەو دایکانەی کە منداڵی شیرەخۆرەیان هەیە ئەڵێن منداڵەکەیان لە دوای ئەوەی کە شیری پێئان، هەندێک جار دوای شیری خۆی، هەندێک جار دوای شیری وشک، شیری قوتوو، ئەڵێت منداڵەکە زۆر بێ تاقەتی ئەکا، هەندێک جار غازاتی زۆرە، هەندێک جار بۆ نموونە تووشی ڕشانەوە، سکچوون ئەمانە ئەبێ. لەم کاتانەیا هەندێک جار دایکەکە، باوکەکە ترسێکی تیا دروست ئەبێت نەکا منداڵەکەم بە شیرەکە هەستیاری هەبێ. جا بە چیا بەڕاستی بزانن کە منداڵێک لەوانەیە لە کاتی شیرپێدان و بە شیرەکە هەستیاری بۆ دروست بێت، نیشانەکانی چییە، ڕێگە چارەکان چییە؟ ئایا بۆ نموونە ئەگەر منداڵێک هەستیاری بە شیر هەبوو لەوانەیە لەسەر گەشەی منداڵەکە کێشە دروست بکات؟ لەسەر ئەم بابەتانە دوێن هەر بۆیە بەڕێز دکتۆر ئاوات واژەیی پسپۆڕی نەخۆشییەکانی منداڵان کە هاوکاری خۆمانە ئەمڕۆ لە لامان ئامادە بووە، بەڕێزیان وەڵامی پرسیارەکان ئەدانەوە، ئەگەر ئێوەش هەر پرسیارێکتان هەیە ئەتوانن لە ڕێگەی پەیجی کوردسات لە فەیسبووک پرسیارەکانی خۆتان بنووسن بۆی کە دکتۆر ئاوات ڕاستەوخۆ ئەمڕۆ لێرە وەڵامتان باتەوە. دکتۆر گیان سڵاوت لێبێ زۆر بەخێر بێیت. دکتۆر بەڕاستی دایک بە چیا بزانێت منداڵەکەی بە شیر هەستیاری هەیە؟ بەڵێ خۆی گەر شیری خۆی باتێ وەکو هەموو کات وتومانە شیری دایک باشترینە. لە زۆر گرفت بە دوورە بین. چۆن؟ بە نموونە ئەو پیسی زۆرکردنە، ئەو سکچوونەی سەرەتای تەمەن لە شیری دایکە، بە مەرجێک مناڵەکە گەشەی پێ بکات، زۆر سووتانەوەی ناو لەشی نەبێت، ئەمە حاڵەتێکی ئاساییە و لەبەرئەوەی ئەو شیرە شیری دایکە و زوو هەرس ئەبێت. بەڵام بە پێچەوانەوە لە شیری قوتوو ئەگەر ئەو مناڵە خواردی و دوابەدوای ئەوە یەکسەر دانیشت، و سووتایەوە، ئەمان حاڵەتێکی زۆر ڕوونە کە ئەم شیرەی پێ ئاسایی نییە. بەڵێ جا کاڵین شیرێکی پێ ناکەوێت، ئەشێ وەکو quality شیرەکەی پێ نەکەوێت، ئەم شیرە باش نەبێ یەکێکی تر بەکار بێنێ، ئەشێ نەخێر یا هەستیاری بە لاکتۆز بێ یا بە پڕۆتینی شیر بێ، هەستیاری لاکتۆزیش بێت ئەگەر حاڵەتەکە زۆر توند نەبێت ئەتوانێت شیری دایک بەردەوام بێت چونکە هەستیاری ئەوەی کە بە شێوەیەکی زگماک کە هەر ناتوانێت لاکتۆزی شیر هەرس کا ئەمە زۆر زۆر کەمە بە خۆشحاڵیەوە لە شیری دایکە لە حاڵەتی زۆر دەگمەنایە کە ئەم مناڵە هەر نەتوانێت شیری دایکە هەرس کا زۆر زۆر کەمە بەڵام لە شیری قوتوە بابەتەکە ئەگۆڕێت. ئەگەر هەستیاری لاکتۆز بێت ئەبێ شیرێک وەرگرێت کە لاکتۆزی تیا نەبێت. ئەگەر هەستیاری پڕۆتینی شیر بێت بەوە ناوەستێت کە سکچوون دروست بکات نیشانەی تریشی ئەبێت. ئەمە کەواتە ئەبێت دکتور دەستنیشانی کا هەستیاری بە لاکتۆزە یان بە پڕۆتین. بەڵێ بۆچی؟ لەبەرئەوەی زۆر جار ئەوانەی کە شیری قوتوو ئەخۆن کە تووشی حاڵەتێکی لەو بابەتە ئەبن مناڵەکە زۆر دانیشێ زۆر پیسیەکە ئەیگۆڕن بە جۆرێک سەربەخۆ خۆیان بەوەی کە لاکتۆزی تیا نەبێت. لەگەڵ بەکارهێنانی شیری بێ لاکتۆزیشا ئەم مناڵە بەردەوامە لەسەر ئەوەی کە پیسی زۆر بکات، کە لەشی بسوتێتەوە، کە گریانی زۆر بێ، کە سکی بئاوسێ. ئەمان ئەبێ ئیتر دایک و باوکەکە لەوایە قەرار بن کە پزیشک بیبینێت، چونکە زۆربەی جار ڕەنگە ئەم حاڵەتە یا هەوکردنێک بێ، بۆیە چاک نەبووە بە گۆڕینی شیرەکە، یاخود لەوەش توندتر بێ کە هەستیاری پڕۆتینی شیرە. جا هەستیاری پڕۆتینی شیر نیشانەی زۆر زۆرە گەر کات هەبوو باسی بکەین. دکتۆر نیشانەکانمان ئەگەر بۆ باس بکەیت و ئەگەر دایکێک یەکێک لە نیشانەکانی بینی لە مناڵەکەیا پێویستە چی بکات؟ چارەسەر چییە و چەنی پێ ئەچێت بۆ چارەسەری مناڵەکەی کە هەستیاری شیری هەیە؟ هەستیاری پڕۆتینی شیر نیشانەکانی بەربڵاوە و بەداخەوە ڕۆژانە حاڵەتی زۆر زۆر ئەبینین. بۆچی زۆر بووەوە بێ توێژینەوە و لێکۆڵینەوەی وردی تیا بکرێت. ئەشێ ئەو مناڵە شیرەکە نەخوات. واتە هەر قومێک لەو شیرە کە ئیخوا بە ئازارەوە بێ، خۆی توند کا، ناڕەحەت بێ، دەم بەربات. ئەشێ لە کاتی شیر خواردنا لەشی سوور بێتەوە، ڕوومەتی سوور بێتەوە، پەڵە پەڵە ببێت. ئەشێ لە کاتی شیر خواردنا سکی بئاوسێت. دایک هەیە یە دەڵێ هەست بە قۆڕەقۆڕی سکی ئەکەم، هەستەکەم ئاگام لێیە چۆن شیرەکە بە ڕیخۆڵەکانیا ئەڕوات. ئەوەندە وردە. ئەو مناڵانەی کە ئێگزیمایان هەیە، هەستیاری پێستیان هەیە، ئەوانە زۆر زیاتر تووشی هەستیاری پڕۆتینی شیرە بن، یاخود ڕەنگە لە یەک کاتا تووشی هەردووکی بن. ئەشێ ئەو مناڵە کە ئەو شیرە ئەخوات بە وایە بزانین کە وەکو وتم سکچوونێکی زۆری هەبێت. ئەشێ بە پێچەوانەوە پیسایی هەر بۆ نەکرێ، بەرەو قەبزی بەرێت. ئەشێ ڕشانەوەیەکی زۆری هەبێت. زۆر جار شیرێکی ئەیەنێ، مەبەست لە شیری قوتووە، شیری تایبەتە بە ڕشانەوە کە چێڵی ڕشانەوەکەی هەر چا نەبووە لەبەرئەوەی ئەمە هەستیاری شیر بۆ هەستیان پێ نەکردووە. جا وەکو وتم ئەشێ هەم دەم و چاو هەم لەشی هەمووی سوور بێتەوە، گریانێکی زۆر توند، نەخەوتن، هەندێ جار زیانەکردن. باشە. نیشانەکان زۆرن بەس ئەوە بە شێوەیەکی گشتی. بەڵام وەکو چارەسەرەکە ئەو دایکە پێویستە چی بکات و چەنی پێ ئەچێت بۆ چاوەی چارەسەری مناڵەکەی بکات کە. هەستیاری هەیە بە شیر؟ خۆی لە ڕاستیا ئەبێ بە پشکنین بە وردی دیاری بکرێت کە ئەم مناڵە ئەم حاڵەتەی هەیە لەبەر کۆمەڵێک شت. ئەگەر ئەم مناڵە شیری دایکی بخوات هەندێک خواردن هەیە بە دایکەکە ئەڵێن ئیتر نابێ بیخوات. وەکو چی؟ بە نموونە ئەوانەی کە سەرچاوەی شیر و بەرهەمی شیرن. ئەو دایکە چەندێک زیاتر بیخوات ئەگەر مناڵەکەی هەستیاری پرۆتینی شیری هەبێ ناڕەحەتترە بێت. ئەبێ گۆشتی سووریش نەخوات. ئینجا دایک هەیە ئەوەندە زیرەکە هەستی پێ ئەکا ئەڵێ ماوەیەک نەمخواردووە باش بووم بەڵام ئێستا کە تۆزێک شیر ئەخۆم یا ئەمڕۆ تۆزێک گۆشتم خواردووە مناڵەکەم زۆر ناڕەحەت بووە ئەوەندە هەستیاریەکە بەرزە. لە شیری قوتوە ئەمان بەداخەوە قورسترە چونکە شیری قوتو لە ڕووی نرخیشەوە ئەوانەی کە تایبەتن بە هەستیاری پرۆتین زۆر گرانن دووقات و سێقاتی شیرێکی ئاساییە نرخەکەی ئەمە زۆر زۆرە بۆیە ئێمە دایم داوا لە دایکان دەکەین کە شیری خۆیان بەن بە مناڵ لە هەمان کاتا ڕێژەی هەستیاریەکە ئەگۆڕێ مناڵ هەیە بە شیرێکی زۆر سادە کە کەمێک لە هەستیاری پرۆتینەکەی کەم کراوەتەوە پرۆتینەکەی شی کراوەتەوە پێی باشە بن هەشیانە زۆر زیاترە کە گاتە شیری بزن و دواتریش. باشە دکتۆر باسی ئەوەت کرد ئەگەر بۆ نمونە بە شیری قوتوەکە بێت ئەبێ شیرەکەی بۆ بگۆڕم بیکەم بە شیرە تایبەتەکان بە بۆ شیری دایک چارەسەر چیە ئایا هەر ئەوەی دایکەکە خواردنی خۆی بگۆڕێت کارەکاتە سەر ئەوەی کە ئەم کێشە لە مناڵەکە چارەسەر بێت یان ڕێگەی تر هەیە وەکو بۆ نمونە بەکارهێنانی کۆمەڵێک دەرمان بۆ مناڵەکە؟ زانی زۆر زۆر گرنگە گەر هەستیاری پڕۆتینی شیر بێت ئەم دایکە نابێت شیری خۆی قەتع کات تکا لە دایکان و باوکانەکەم کە ئەم شتە نەکەن پەنا نەبەنە بەرەوەی کە بڵێن لەبەروی ئەم مناڵە هەستیاری پڕۆتینی شیری هەیە ئیتر نابێت شیری دایک بخوات چونکە ڕۆژانە ئەو حاڵەتە بینین بەداخەوە کە پێیان وتراوە یاخود لە نەزانین ئەم حاڵەتە ڕوویاوە. ئەو شیرە باشەی دایک بەو quality ە بەرزەوە وەستێنراوە لەبەرئەوەی توانە هەستیاری پڕۆتینی شیری هەیە. هەستیاری پڕۆتینی شیر پێویست بەوە ئەکا دایکەکە لەو کۆمەڵە خواردنە خۆی بەدوور بگرێ وەکو وتم لە شیر و بەرهەمی شیر لە گۆشتی سوور هەندێ جار ڕەنگە هێلکەش وای لێ بکات. ئەوەی کە دەوڵەمەند بێ بە پرۆتین. بەتایبەت پڕۆتینی ئاژەڵی. دکتۆر ئەتوانین بڵێین نەخۆشییەکی دیکە پەیوەندی بە هەستیاری شیرەوە هەیە؟ بەڵێ، وەکو وتم ئەوانەی کە ئێگزیمایان هەیە، هەستیاری درێژخایەنی پێستیان هەیە، ئەوانەی کە لە خێزانەکانیانا هەستیاری سنگ و تەنگەنەفەسی و ڕەبۆ هەیە، ئەمانە زیاتر ئەشێ تووشی ئەم حاڵەتە بن. واتە حاڵەتەکان بە گشتی لەسەر ئەوە وەستاوە کە سیستمی بەرگری لەش چۆن کاردانەوەی ئەبێ بۆ دەوروبەر. لە سنگا تووشی هەستیاری سنگ ئەبن، لە پێستا تووشی هەستیاری پێست ئەبن، لە ڕیخۆڵەشا تووشی هەستیاری پرۆتین ئەبن. باشە دکتۆر مناڵێک هەستیاری هەیە بە شیر بە هەر جۆرێکی شیر بێت و هەر جۆرێکی هەستیاریشی هەبێت دایکەکە پێی نازانێت نیشانەکانی پێ نازانێت زانیاری لەسەر ئەو حاڵەتەی مناڵەکەی نییە تا چەند مناڵەکەی ئەباتە دۆخێکی مەترسیدارەوە؟ خۆی بابەتی دۆخی مەترسیدارەکە ئەوەیە ئەزانی یەکێ لە خاڵەکان ئەگەر مناڵەکە هەستیارێکی توندی هەبێ ئەوەی خوێن دانێت مناڵەکە لە پیسیەکەیەوە خوێن هەیە جا ڕەنگە ئەمان وا هەست بکەن ئەمە هەوکردنێکە و شروبێک شتێکی بۆ وەرگرن یاخود پشکنینێکی بۆ بکرێت کە ورد نەبێ بەڕێی بکەن حاڵەتەکە ئەم مناڵە هەر ئەگری هەر ژیر نابێ هەر شیر خواردنی باش نابێ کێشی کەمەکات ئینجا وردە وردە سەرە کێشێ بۆ ناڕەحەتی دیکە چونکە مناڵێک کە شیر نەخوا بەرگری لەشی باش نابێت تووشی نەخۆشیە بێ مناڵێک کە شیر نەخوا کێشی زیاد ناکا گەشەی دواکەوێ واتە وردەکاری زۆر زۆری هەیە. کەواتە تا درەنگ پێی بزانین تا درەنگ چارەسەری بکەین حاڵەتەکانی لەسەر قورستر ئەبێ. بەڵێ جا ئەشێ هەموو ئەم وردەکاریە هەموو ئەم نیشانانە لەم مناڵەیا نەبێ ئەشێ ئەو مناڵە تەنها و تەنها گریانێکی زۆری هەبێ نەخەوێ یانی مەرج نیە نیشانەی زۆر توندی هەبێ خوێن دابنێ و ڕشانەوەیەکی زۆر یا سکچوونێکی زۆری هەبێ ئەم حاڵەتانەش بەڕاستی بە پشکنین دەرەکەوێ پشکنینەکانیش ئەبێ لە شوێن و جێگەیەکی متمانە پێکراو و باوەڕپێکراو بکرێت چونکە ئەگەر وانەبێت بە نموونە ئێمە بیر لە هەستیاری شیر ئەکەینەوە ڕەنگە پشکنینەکە گەر بە وردی نەکرابێ بڵێ ئێمە هەستیاری نییە نەخێر هەوکردنە. پشکنینەکە لە چ ڕێگەیەکەوەیە؟ پشکنینەکە باشترین پشکنین کە لە حاڵی حازرا بکرێ لە ڕێگەی پیسیەوەیە. باشە زۆر باشە دکتۆر هەندێک هەڵە هەیە لەوانەیە لە کاتی شیر پێدان ئەم هەڵانە وابکات مناڵەکە گرفتی بۆ دروست بێت واتە لەوانەیە هەستیاری نەبێت من بیستومە بۆ نمونە هەر جار مناڵ شیرت پێدا بە بە پشتیا چەند جارێک بۆ ئاوە بۆی کە غازاتەکەی دەربچێت یان بەداخەوە ئەیبینین هەنێک جار دایکەکە لە دەرەوەیە. ئاوێکە لە دەرەوە هەیە ئاسان شیرەکەی پێ ئەگرێتەوە ئەیدا بە منداڵەکە گوێ بەوە نایە ئاوەکە بۆ نمونە گەرمە سارد بۆتەوە یان نا. لەم کاتانەی ئەم هەڵانە تا چەند واکات بەڕاستی گرفت بۆ منداڵەکە دروست بێت بەدەر لە بابەتی هەستیارەکە؟ بەڵێ گرنگترین شت بۆ مناڵ پاک و خاوێنیە بە تایبەت بۆ مناڵی ساوا و بۆ خوار شەش مانگ چونکە هەر کەمتەرخەمییەک هەر نەزانینێک لە هەر ڕۆژ و لە هەر ساتێکا بێ ئەشێ مناڵە تووشی هەوکردنێکی زۆر بکا و ڕۆژانەش ئەوە ئەبینین مناڵ تووشی هەوکردنی ڕیخۆڵە ئەبێ بەوەی کە یەکێک ماچی کردووە، یەکێک شتێکی یاوەتە دەست، مەمەی وشکی یەکێکی تری وەرگرتووە بەکاری هێناوە، یا بۆیان بەکارهێناوە بۆی ژیر بێتەوە، مەمەکە کەوتۆتە سەر ئەرز و یاویانەتەوە، مناڵە دەست ئەخاتە دەمیەوە ئەبێ تۆ زوو زوو دەستی بۆ پاکەیتەوە، ئەمانە هەمووی هۆکارن. سەرچاوەی ئاو گرنگترینیانە کە ئەبێ هەم مەمەکان زوو زوو پاک بکرێتەوە دوای هەموو شیرپێیانێ هەم پاکژ بکرێتەوە هەم وشک بکرێتەوە ئنجا بەکاربهێنرێتەوە. هەم ئەو ئاوەش کە بەکارێنرێ ئەبێ ئاوێکی کوڵاو بێ بە تەواوەتی کوڵا بێ و سارد بووبێتەوە و لە هەموو ئەم حاڵەتانەشا ئەشێ دایکێک هەموو ئەم شتانە بکا بەڵام مناڵەکەی هەر تووشی هەوکردن بێت چونکە مناڵ سیستمی بەرگری لەشی باش نییە بەڵام گرنگترین شتیش ئەوەیە ئێمە کە باسی ئەم حاڵەتە ئەکەین و باسی هەستیاری پرۆتینی شیرەکەین مانای ئەوە نییە ئەم مناڵە ئیتر نەگری چونکە مناڵی ساوا ئەگری. بەس ئەبێ گریانەکەی لە حەدێک بێ کە سەیری چواردەورتەکەی سەیری مناڵەکانی ترەکەی نزیک بێت ناڵێم وەکو ئەوان بێ بەڵام نزیک بێ لەوانەوە هەموو مناڵێک بە نمونە ئەگەر ئەو مناڵە کێشەی پێچی سک و غازاتی بێ وەکو هەموو مناڵێکی ساوای تر کاتی گریانەکەی دیاری کراوە بە نمونە ئەڵێ هەموو شەوێ لە دووی شەو بۆ چواری شەو نانوێ زۆر ئەگری بەڵام کاتەکانی تر باشە هەستیاری پڕۆتینی شیر وانیە. باش ئەم هەستیاریە. بە درێژایی ڕۆژ و شەوەکە. ئەمێنێتەوە لە منداڵەکەیا هەتاکو گەورەی یان دوای فەترەیەک ئیتر نامێنێ؟ خۆی ئەوەیە بابەتەکە کە من لە سەرەتاشە وتم تەنها پەنا بەرنە بەر شیری دایک چونکە شیری قوتوو ئەگەر ئەو مناڵە شیری قوتوو بەکار بهێنرێت و شیری قوتووی بدرێتێ هەستیاری پڕۆتینی شیر زۆر زەحمەتە بە مانگێک و دوان بڕوات ئەوەی کە هەیە ڕەنگە لە ساڵا لە سایە پەنجایان بیپەڕێنن، هەنێکیان سێ ساڵ هەنێکیان تا شەش ساڵ بەردەوام ئەبێ. جا هەستیاری پڕۆتینی شیر ئەمەیە گرفتەکەی، تێچووێکی زۆری هەیە ئەو جۆرە شیرانەی کە بۆم حاڵەتە بەکارئێنرێ لە توانای هەموو کەس نییە. ئنجا پەڕینی ئەو حاڵەتە یاخود باشتربوون و تێپەڕاندنی بریتییە لەوەی ئەو نیشانانە نەمێنێت. مناڵێک کە شیرێکی ئاسایی ئەخوات ئەگەر پشکنینەکانیشمان بۆ کرد هەمووی ئاسایی بوو، بە شیرە خاسەکە کە بۆی بەکارهێنراوە ئەمە گرنگ نییە گرنگ ئەوەیە ئەو کاتەی کە ئێمە شیرە ئاساییەکەی ئەیینەوە نیشانەکانی بۆ نەگەڕێتەوە ئێستا کە مناڵێک بێنن بڵێن ئەمە شیری هەستیاری پڕۆتینی ئەیینێ با پشکنینی بۆ بکەین ڕەنگە پشکینەکان هەمووی نۆرمەڵ دەرچێت چونکە ئەم شیری تایبەت ئەخوا بەو حاڵەتە ئەبێ ڕیخۆڵەی باش بووبێت بەڵام ئەگەر ئێمە دەستمان کردەوە بە شیری ئاسایی وردە وردە نیشانەکانی بۆ گەڕایەوە ئەمە باشترین پشکنینە کە پێمان ئەڵێ جارێ بە هیچ شێوەیە ئامادە نیە. بەڵێ دکتۆر ئاوات بەردەوام تۆ جەخت لەوە کەیتەوە کە شیری دایک وە کەمێک پێش ئێستاش هەر باست لەوە کرد کە بەردەوام ئەڵێیت شیری دایک بەڵام دایکێک هەیە بۆ نمونە ئەڵێ شیرەکەی من بەشی تێربوونی مناڵەکەم ناکات ئایا ئەمە دروستە ئەم قسەیە یان تەنها بەهانەیە؟ ئەوە ترێندێکە ئێستا لە ناو دایکانا زۆر بڵاوە و هەموو کەس ئەو قسەیە ئەڵێتەوە، ڕەنگە ئەو دایکە یەکەم مناڵی بێت وابزانێ هەموو گریانێکی ئەم مناڵە بریتیە لە تێر نەخواردن، ڕەنگە ئەو دایکە یەکەم مناڵی بێت و چەند کەسێکی زۆر لە دەوری لە دڵسۆزیان بۆی بەڵام لە دڵسۆزیەکی زۆر ورد و زانستیانە نا پێی بڵێن ئەبێ شیری تریشی بەیتێ بۆی مناڵە باش بخەوێت، ئێمە ئەمانەوێ ئەو مناڵە باش زیا بکات. ئەوە گرنگە نەک باش بخەوێت. لە شیری دایکە ئەشێ لە کاژمێرێک کەمتر داوای شیر بکاتەوە زۆربەی کاتەکان یانی سێ بۆ چوار کاژمێر بنوێ بەڵام کاتەکانی تر هەموو سەرە سەعاتێ پێویستی بە شیر بێ ئەمە وا لەو دایکە ئەکا وابزانێ کە ئەم شیرە بەشی ناکا نەخێر بەشیەکا بەڵام زوو هەرسەبێ زۆر جیاوازی هەیە تۆ شلە و برنج و گۆشت بخۆی وەک لەوەی کە قاپێک سوپی پر پڕۆتین و ئەوە بخۆی ئەمەش وزەی تیایە ئەوەش وزەی تیایە لەبەرئەوەی ئەمەیان وزەیەکی تیایە بۆ کاتێکی زیاتر باشتر ئەمێنێتەوە و درەنگتر برسی دەبێت شیری دایک وا دروست کراوە و پێکهاتەکەی وایە زوو هەرس ئەبێت کە زوو هەرس بوو مناڵ زوو برسی ئەبێتەوە لە کوردەواری ئەوترێ ئەڵێی مناڵی شیرەخۆرەم هەیە کە یەکێک ئیشێکی زۆر قورسی هەبێت مناڵی شیرەخۆرە قورسترین کارە. کە بێ دایک خۆی بۆ یەکلا کاتەوە لەبەرئەوە زۆربەی حاڵەتەکان تکایان لێ یەکەم کە کە یانی بڕیارەکە بگێڕنەوە بۆ دکتۆر نەک بۆ چواردەور یا بۆ دایکەکە خۆی بڵێ بەشی ناکا. چونکە دکتۆر ئەزانێ بەشێکە یا بەشی ناکا. ئەسڵەن مناڵ خۆ لە دە ڕۆژی یەکەما هەر زیاد ناکا. بە هەر شیرێک بێ هەر زیاد ناکا مناڵ لە دە ڕۆژی یەکەم. لە هەفتەی یەکەم کەمەکە لە سێ ڕۆژی دوای هەفتەکە کە گاتە دە ڕۆژ ئینجا ئەچێتەوە کێشی ئاسایی لە دوای دە ڕۆژ زیاکا. ڕەنگە دایک و باوک هەبێ لە دە ڕۆژی یەکەما دە جۆر شیری بۆ گۆڕیبێ، دە جۆر شیری قوتوی بۆ کڕی جا بەداخەوە من مناڵم دیوە دوانزە ڕۆژ بووە چوار جۆر شیری وەرگرتوو لە دوانزە ڕۆژا یانی زۆر زۆرە ئەمە جا مانا بێ بە حاڵەتی دەروونی بۆ دایکەکە نازانێت چی بکا نازانێت بچێتە لای چ دکتۆرێک نازانێت چ پشکنینێ بکا نازانێت چ جۆرە شیرێک وەرگرێ ئەمانە هەمووی سەرە کێشن بۆ گرفتی باشە دکتۆر شتێکی تر هەیە دایک هەیە کە منداڵی هەبێت و وە شیری نەبێت؟ هەندێک دایک وا ئەڵێ ئەڵێ من شیرم نییە و ناتوانم شیر بەم بە مناڵەکەم. خۆی هەدەفی دروستبوونی شیری قوتوو بۆ حاڵەتی زۆر زەرورەتە. بەڵێ. ئەو دایکە دوربا نەخۆشیی توند و کوشندەی هەیە یاخود نەخۆشیی هەیە کە ناکرێ ئەم شیرەی خۆی باتێ یاخود هەندێ حاڵەتی زۆر کەم و دەگمەن ئەم دایکە شیری کەمە یاخود هەر نییەتی ئەمانە زۆر زۆر کەمن بڕوا بکە زۆر زۆر کەمن بەڵام زۆرینە وا ئەڵێ. زۆرینە وا ئەڵێن لەبەرەوەی ئەوە لە کەمی ئەزموونەوەیە. ئەو دایکە کە یەکەم مناڵیەتی گۆی مەمکی دایک لە یەکەم مناڵە ئامادە نییە بۆ شیر پێیان لەبەرەوە ئەو مناڵە ئەبێ برسی بکرێت کاتی بدرێتێ تۆزێ ناڕەحەت بێت تۆزێکیش بگری بۆی خۆی خەریکە بەوەی بیدۆزێتەوە و دواتریش بە ئەو قوەتەی کە هەیەتی وردە وردە شیرەکە بێنێتە دەر. ئنجا یەکێک لە خراپیەکان چیە؟ ئەم دایکە ئەڵێ شیرم هەیە بەڵام بۆی هەڵەدۆشم. کەواتە ناهێڵێ ئەم مناڵە فیری فێری شیر خواردن بێت. زۆر زۆر سوپاس دکتۆر بە هیوای ئەوەی کە دایک و باوکەکان سوودیان وەرگرتبێت لە وتەکان و زانیاریەکانی بەڕێزت هەرچەند بەداخەوە لە ئێستایا ئەمەندە ڕیکلامی وەسوەسەکەر هەیە بۆ دایک و باوکەکان لەسەر شیر کە وای کردووە زۆر جار دایک و باوک بە غەدری ئەزانێت ئەگەر بۆ نمونە ئەم شیرە کە ئەم هەموو ڕیکلامە لە پشتێتی نەیدا بە منداڵەکەی بەڵام بە قسەکەی دکتور ئاوات و هاوکارەکانی بەڕێزیان شیری دایک لە هەموو شیرێک بۆ منداڵ باشترە.